پێشەکی بەخێراتنتان ئەکەم، دەستان خۆش بێ بۆ ئەم دیدار و چاوپێکەوتنەوە. من ناوم سامان فەتاح قادر، دانیشتووی پارێزگای هەڵەبجە، پیشەم سەرتاشە و مدەی 33 ساڵە پیشەی سەرتاشیم هەڵبژاردووە و لە ناو بازاڕی هەڵەبجەی شەهیدا کارەکەم و مدەیەکی زۆرە لەم بازاڕام. کاک نەریمان گیان، هەر ئەمانە بۆ کورت کەمەوە، دەستکای سەر نەکەم. باش، پیشەکەم وەکو هیوایەتێک، هەرچەند بژێوی ژیانم لەسەر ئەم ئیشەیە، وەکو هیوایەتێکیشی لێ هاتووە بۆ من، خۆشەویستە لام، لەبەرئەوەی چەنەها خەڵک و دۆست و کەسی باش و ناسراو بووەتە ڕەفیق و دۆستم و زۆر زۆر ئیشەکە لەلام پیرۆزە، لەبەرئەوەی بە بۆنەی ئەو ئیشەوە وام لێ هاتووە لە زۆر شوێنا کارم بۆ ئاسان ئەبێ، خەڵک ڕێزم لێ ئەگرێ، خەڵک ئیحترامم لێ ئەگرێ، ئەچمە شوێنەکان کارم زۆر بۆ ئاسان ئەکرێ. لە زۆر شوێنا کۆمەڵی خەڵک هەیە من نایناسم، ئەوان من ناسن، ڕێز و حورمەت لە من ئەگرن، من سپاس بۆ خوا شانازی بەم کارەمەوە ئەکەم. من وەکو خۆم سپاس بەخوا کێشەم نیە نەوەڵا. یەعنی ئیمڕۆ من لە هەموو جیلەکان مشتەریم هەیە، لە پیرم هەیە، لە مناڵم هەیە، لە گەنجم هەیە، لە هەموو نەوعەکانم هەیە، گونجاوم لەگەڵ هەر هەموویانا. بەس ئیتر زۆری عادەتەن ئەوانەی کە مەعمیلی خۆم بوون، زۆر جار مناڵی خۆی هێنێ، کوڕی خۆی هێنێ، خۆی یەت بۆ لام، بەس ئیتر گەنجەکان زیاتر بە لای گەنجەکانی خۆیان ئاڕۆن. بەس ئەڵبەتە لە مەسەلەی گەنج و شتا مەعمیلی گەنجیشمان زۆرە سپاس بۆ خوا. وەڵایی خەڵک ئیمکانێت و دارایی وای لێ هاتووە بازاڕەکەی ئێمەشی کز کردووە، نەک بازاڕی ئێمە، چەنەها بازاڕی تریش. ئێمە بازاڕمان الحمدللە قەرەباڵغ بووە، زۆر بووە، بەس ئێستا سەیرەکەی ئەوانەی هەبان مشتەریمان هەیە 10 ڕۆژ جارێ، 15 ڕۆژ جارێ سەرگی چاک کردووە، لەوە ئێستا بە مانگیش چاکی نەکات، بە 40 شەویش چاکی نەکات، تەئسیراتی کردووە. ئیتر وەکو خۆم قەت نرخم دیاری نەکردووە لەسەر مەعمیل، ئەگەر پارەی یابێ، ئەگەر نەیاوێ، ئەگەر هەرچەندێکی وتبێ زیاد لە حەد، من وەکو خۆم بە پێی ڕۆژ و زروف تەقدیری مەوقیفی خەڵکەکەم کردووە. قەت نرخم دیاری نەکردووە بۆ خەڵکێک کە بڵێین لە دوورەوە یەن، بیناسم نەیناسم، ئیشی زۆر بۆ بکەم، هەبووە سەریم چاک کردووە دووهەزاری داناوە. ئێستەش کۆمەڵێک هەیە بە تەمەنن، یانی لەبەر حورمەت و ڕێزەکان مەعمیلم هەیە یەک هەزاری لێ ئەسێنم، نەک بڵێم وەکو ئەوی ئیشەکە وایە. پێم خۆش نیە پارە دانێ، بەس سوێنە خوا ئەگەر پارە دانەنەم نەیەمەوە لات. 2000، 1000 لەو بابەتە بە تەمەنەکان. هەشتمانە پێنج دانێ، هەشتمانە زیاتریش دانێت. بەس تۆ بێت تەقدیری عام کەی، خەڵکیەکەی وای لێ نەکەی لەوە چێ کە 2000ی دانا تۆ بڵێی من شتێکی ترم بەرێ ئیحراجی کەیت، ناخۆشە. من قەت ئەوانەم نەکردووە بە پیشە.